حي على الصلاة. الله أكبر الله أكبر. حي على الصلاة. بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله وعلی آله وصحبه ومن والاه. برایانی بەڕێز لە وانەکانی پێشوە باسێکی خۆراکی لاشەمان کرد لە بەرنامەی خۆراکی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. لەم زنجیرەیە بە پشتیوانی پەروەردگار باسێکی خۆراکی ڕۆحەکەین کە زۆر لە خۆراکی لاشە گرنگترە، چونکە ئینسان ئەگەر لاشەی برسی بێ هەڵەکات، بەڵام گەر ڕۆحی برسی بوو لادان ڕۆداتایە. بۆیە زنجیرەیەکمان هەڵبژاردووە بە ناونیشانی نوری دیدەم. نوری دیدەم چییە و لە چیەوە هاتووە؟ پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فەرمووێ احبب الی من دنیاکم الطیب والنساء وجعلت قرة عینی فی الصلاة. فەرموێ بیلبیلەی چاوەکانم، فێنکی چاوەکانم خراوەتە ناو نوێژەوە. یەعنی لە کاتی نوێژە من ئەو ئاسوودەیی و ئارامیەم بۆ دێ. با بزانین ئەم ئارامیەی پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم هەموو موسڵمانێک وەکو پێویست وەکو خۆی هەستی پێکا یان ئەمە شتێ بۆ تایبەت بە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم؟ ئەکرێ ئێمەش ئەو چێژ و ئەو لەزەتە لە نوێژ وەرگرین لە کاتێکا لەگەڵ خوای گەورەی خۆمانا قسە ئەکەین، یاخود نوێژ بریتیە لە کۆمەڵێ ڕۆتینیات و قسە و حەرەکات ئەیکەین و بەڕێیەکەین و تێئەپەڕێ و نوێژێکی تر یەتە پێشەوە و هەمان پرۆسە و هەمان قەوان دووبارە ئەکەینەوە و هەتا نوێژەکان تەواو بن. بزانین نوێژ ئەمەیە کە ئێمە کردوومانە تا ئیستا کێنە، یاخود ڕۆحی نوێژ زۆر لەمە جیاوازە. بزانین نوێژ ئەکرێ گۆڕانکاری لە ئینسانا دروست کا. بزانین نوێژ هیچ مەدەنیەتێکی تیایە. بزانین نوێژ غەیری ئەو مەعنایانەی کە لێمان زانیوە هیچ مەعنایەکی تری هەیە. بزانین نوێژ چ کاریگەرییەک لەسەر ماڵ و لەسەر خێزان و لەسەر کۆمەڵگا و لەسەر تاکیش دائەنێ. بەڕاستی ئینسان خۆشەویستەکەم ئەبێ بەو چاوە سەیر کا کە نوێژەکەی بیلبیلەی چاوێتی. ئەها کورد ئەڵێ نوری دیەم، یەکێکی زۆر خۆشویست بە نوری دیەکەی بانگێکا. بۆ؟ چونکە چاو هیچ کاریگەری نیە ئەگەر ڕووناکی نەیدا لەو شتە و عەکس نەبێتەوە چاوی ئینسانەکە بیبینێ، شتەکەش وجودی هەبێ و چاویش وجودی هەبێ نورەکە نەبێ ئینسان هیچ نابینێ. بۆیە بینی لە تاریکی و لە شەوەزەنگا ئینسان ئەڵێ چاو چاو نابینێ. بۆیە مستەلەحە کوردیەکە بالضبط دیقەتێم سبحان اللە حەدیسەوە وەرگیراوە کە ئەڵێین نوری دیدەم. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ الطهور شطر الایمان والصلاة نور. نوێژ ڕووناکیە، یعنی چاوەکە هەیە، شتەکانیش لەبەر چاو وجودی هەیە. چۆن ئەتوانی ئەم شتانە بناسیت و پێناسەی کەیت و وەکو خۆی لێکدانەوەی بۆ بکەی ئەم مادیاتانەی دەورت؟ ئەبێ نوری نوێژەکە با لە چاوت هەتاوەکو شتەکان وەکو خۆی بناسیتەوە. سەی ماناکەی چەند قوڵە سبحان اللە. بۆیە الصلاة نور، بۆیە اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا، بۆیە اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ئەمە بە چی ئەکرێ؟ بە نوێژەکە ئەکرێ کە ئەڵێی اهدنا الصراط المستقیم. خوایە ڕێگەی ڕاستمان پێ نیشان بکەی. ئەم بە چی ئەکرێ؟ بەوە ئەکرێ لەگەڵ لەگەڵ داواکەریەکە تا سادق بی بۆی لە ڕووی نوێژەکەتەوە خوای گەورە سەرفرازی دنیا و قیامەتت پێ نیشان با. جگە لەمەش نەک هەر نوێژ نورە، دەستنوێژیش، الوضوء لە چیەوە هاتووە؟ لە ضوءەوە هاتووە. یەعنی جارێکیان ئەبو هورەیرە دەستنوێژ ئەگرێ، پیاوێک لە دوایەوەیەتی سەیری ئەبو هورەیرە ئەکا، ئەبو هورەیرە قۆڵ هەڵەکا و هەتا ئێرەی تەڕەکا، لێرەش هەتا ئێرەی تەڕەکا. ئەویش ئەفەرموێ یا ابا هریرە ما هذا الوضوء، ئەمە چ دەستنوێژێکە ئەبو هورەیرە؟ ئەویش ئەفەرموێ یا بنی فروخ انتم ها هنا، ئۆ کوڕە کابرا تۆ لێرەی؟ چون ئەگەر بمزانیایە لێرەی قەت دەستنوێژی ئاوام ناکرد. بەڵام پێغەمبەری خوام صلی الله علیه و سلم گوێم لێ بووە، سمعت خلیلی، گوێم لە پێغەمبەری خوا بوو صلی الله علیه و سلم ئەفەرمێ تبلغ الحلیة من المؤمن حیث یبلغ الوضوء، موسڵمان درەوشاوە و پاکی و جوانی و ڕووناکیەکەی دەست و قاچی ئەگاتە ئەو شوێنەی کە دەستنوێژ ئەیگاتێ، هەتا ئەو شوێنە درەوشاوەیی ئەبێ کە ئەمڕۆ لە ئینگلیزیا پێ وترێ aura، ئەو تیشکەی لە ئینسان دەرەچێ. بۆیە فەرمی حەزم کرد زۆربەی لاشەم زۆربەی شوێنەکانم ئاوی دەستنوێژ بیگرێتەوە، چونکە وضوء لە ضوءەوە هاتووە. بۆیە لە حەدیسێکا پێخەمبەری خوا صلی فەرمی ان امتی یدعون یوم القیامە غرا محجلین من آثار الوضوء فمن استطاع منکم ان یطیل غرته فلیفعل. لە ڕۆژی قیامەتە ئومەتەکەم دێن لەناو ئومەتەکانە بە چێ ناسرێنەوە؟ بەو مارۆییەی کە لە دەست و ناوچاوانیانا هەیە، بەو شوێنی دەستنوێژەی کە دەستنوێژیان پێ گرتووە. فەرمی ئەگەر ئینسانێک ئەسپێکی هەبێ لە بینی کۆمەڵێ ئەسپی ڕەشە، ئەسپەکەی ئەم مارۆ بێ، ناوچەوان و لاقەکانی سپی بن، نایانناسێتەوە؟ فەرمی بەڵێ ناسێتەوە. فەرمی ئومەتەکەم ئاوا دێن. حەتتا سبحان اللە شوێنەوار و پاشماوەی دەستنوێژ ئەمێنێتەوە بۆ قیامەت. ئینسان لە قیامەتیشا شوێنەواری دەستنوێژەکەی چۆن ئاگر نایخوا؟ بۆ؟ چونکە پەخشی ڕووناکییەکە ئاواش پێی ئەناسێتەوە. من ئەمانە ئومەتی محەممەدن، ئەمانە نوێژخوێنەکانن. بۆیە پێغەمبەری خوا سەڵام کا فەرمێ خۆزگە براکانم ببینیایە. سەحابەکانە فەرمی یا رسول اللە ئەوە لسنا اخوانک، ئەی پێغەمبەری خوا ئەی ئێمە برای تۆ نین؟ فەرمی انتم اصحابی، ئێوە هاوەڵی من، براکانم ئەوانە کە هێشتا نەهاتوون. ئەی پێغەمبەری خوا چۆنیان ناسیتەوە؟ بە شوێنەواری دەستنوێژە کە نوری لێ ئەبارێ. بەڵێ بەڕێزەکانم، خۆشەویستەکانم، کەواتە نور هەروا بانسانی بۆ ئینسان دروست نابێ. یەکێکە بینیڵێ وەڵاهی پیاوێکی زۆر نورانی، سبحان الله، هەر لە خۆتەوە خۆشتر. خۆلەوە چ دەموچاوێکی ڕەشی ناشرینی قێزەونی هەبێ خەڵک بێزی نەیە ماچیکە، بەڵام لەژێر ئەو پێستە ڕەشەیە نورێکی تایە، چێستی پێکە. ئینسانێکی دڵپاک و ئاوێنەیەکی پاک ئەبێ چاو و دڵێکی پاک و بێگەرد میسلی ئاوێنە ببێ ئەو سورەت و مەعنایە بنوێنێ کەما کانە. ئەبێ دڵێکی ئەونە پاک هەبێت تا بتوانێ ئەم ڕەنگە بخوێنێتەوە. بۆیە یوم تبیض وجوه و تسود وجوه، ڕۆژێ دێ دەموچاوەکان ڕەشە بن. بەڵام ڕۆژێکیش دێ دەموچاوەکان سپین. کەواتە خۆشەویستەکانم نوێژ ئەو ڕووناکیە، ئەو نورەیە کە هەموومان نەک بۆ دنیا، بۆ قیامەتی خۆشمان پێویستمان پێیەتی، بۆ دنیاشمان ئەو نورەیە کە ڕێگەکەمان پێ ڕۆشنەکاتەوە و پێناسی هەموو شتەکانی دەوروبەرمان بۆ ئەکا. ئەژنا ئینسان بە بێ ئەم نورە و بە بێ ئەم نوێژە، ظلمات بعضها فوق بعض. اذا اخرج یده لم یکد یراها ومن لم یجعل اللە له نورا فما له من نور. ئەوەی خوای گەورە ئەم نورەی نەیاتێ هیچ نورێکی پێ نابەخشرێ. بۆیە هیوادارین ان شاء اللە ئێمە خاوەنی ئەم نورانە بین بۆ ئەوەی کە خوای گەورە یخرجهم من الظلمات الى الچۆ الى النور. جا هیوادارم ان شاء اللە نوێژ بێ بە نوری ئەم دیدەیە و لەمەودوا زیاتر لە مانای نوێژ تێبگەین بزانین بەرەو کوێمان ئاراستە ئەکا. لەگەڵمان بن لە نوری دیدەما. سلام علیکم و رحمة اللە و برکاته. حی.